آناء الليل ساجدا وقائما يحذر الآخرة ويرجو رحمة ربه. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب. قل يا عباد الذين آمنوا اتقوا ربكم للذين أحسنوا في هذه الدنيا حسنة وأرض الله واسعة إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. قل إني أمرت أن أعبد الله مخلصا له الدين وأمرت لأن أكون أول المسلمين. قل إني أخاف إن عصيت ربي عذاب يوم عظيم. قل إني أخاف إن عصيت ربي عذاب يوم عظيم. قل الله أعبد مخلصا له ديني قل الله أعبد مخلصا له ديني فاعبدوا ما شئتم من دونه. قل إن الخاسرين الذين خسروا أنفسهم وأهليهم يوم القيامة ألا ذلك هو الخسران المبين. لهم من فوقهم ظلل من النار ومن تحتهم ظلل ذلك يخوف الله به عباده. يا عباد فاتقون. والذين اجتنبوا الطاغوت أن يعبدوها وأنابوا إلى الله لهم البشرى. فبشر عباد الذين يستمعون القول فيتبعون أحسنه أولئك الذين هداهم الله وأولئك هم أولو الألباب. أفمن حق عليه كلمة العذاب أفأنت تنقذ من في النار. لكن الذين اتقوا ربهم لهم غرف من فوقها غرف مبنية تجري من تحتها الأنهار وعد الله لا يخلف الله الميعاد. ألم تر أن الله أنزل من السماء ماء فسلكه ينابيع في الأرض ثم يخرج به زرعا ثم
ثم يخرج به زرعا مختلفا ألوانه ثم يهيج فتراه مصفرا ثم يجعله حطاما إن في ذلك لذكرى لأولي الألباب صدق الله العظيم. زۆر سپاس بۆ کاک دۆستی ئەحمەد. بسم الله الرحمن الرحيم. ألف لام را كتاب أنزلناه إليك لتخرج الناس من الظلمات إلى النور بإذن ربهم إلى صراط العزيز الحميد. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. بەڕێزان، ئامادەبوانی هەشتەمین ئاهەنگی ساڵانەی دەستگای نووری حیکمە بۆ پەروەردە و ڕۆشنبیری. السلام عليكم ورحمة الله وبركاته. لەژێر دروشمی خەیڕوکم من تعلم القورآن وعلمه و بە پشتیوانی خوای گەورە و پاشان دوعای خێر و کۆمەکی بەردەوامی ئێوەی خۆشەویست، ئەم ساڵیش لە وەرزێکی نوێی خەرمانماندا دێینەوە خزمەتتان بۆ ئاشناکردنتان بە بەشێک لە ڕەنجی ساڵی ڕابردووی کار و چالاکی لقی سلێمانی دەستگای نووری حیکمە. ئەم ساڵیش پۆلێک نەونەمامی نوێ لە باخچەی پڕگوڵ و ڕازاوەی قورئانی پیرۆز بەرهەم هاتوون تا کوچە و کۆڵان و ماڵ و دووکان و شار و شارۆچکە شیرینەکەمانی پێبڕازێنینەوە. هیوادارین توانی بێتمان خزمەتێک ئەگەرچی کەمیش بێ پێشکەش بکەین بە ڕۆڵە و جگەرگۆشەکانی ئێوەی خۆشەویست. خوای گەورە کۆمەک و یارمەتیدەری هەموو لایەکمان بێت بۆ هەرچی کار و کردەوەیە کە خۆی پێی خۆشە و سوود و بەرژەوەندی هەمووانی تێدایە. ئێستاش وتەی بە خێراتنمان گوێ لێ بێ لەلایەن زۆر بەڕێز مامۆستا هەڤاڵ ئیمامی مزگەوتی حاجی ئەحمەدی حاجی عەلی با بفەرمێت. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سپاس و ستایشی بە پایان بۆ ذاتی پاکی پەروەردگار، درود و سەڵاوات و ڕەحمەتی خوا بڕژێ بەسەر ڕۆحی پرشنگداری هەمیشە زیندوی حەزرەتی محەممەد المستەفا صلی الله عليه وسلم و بڕژێت بۆ سەر ڕۆحی یار و یاوەران و شوێن کەوتوانی بێ بەگشتی هەتاوەکو ڕۆژی دوایی. ئیماندارانی بەڕێز، ئامادەبوانی ئەم مەراسیمە پیرۆزە، سڵاو و ڕەحمەتی خوای پەروەردگار بڕژێت بەسەر هەموو لایەکمانە ئینشاءالله وتەعالە. برایانی بەڕێزم، خوشکانی ئازیز، ئێمە وەکو مامۆسایان و ستافی مزگەوتەکەمان بە ناوی ستافی مزگەوتەکەمان و مامۆسایانی مزگەوت و نوێژخوێنانی مزگەوتەوە بە خێراتنی یەکە بە یەکەی بەڕێستانەکەین خوای پەروەردگار ئەجر و پاداشتان باتەوانێ و دەستخۆشیش لە مامۆسایانی موجیز و مجازەکان دەکەین خوای پەروەردگار نمونەیان زیاد بکات. بە خێراتنی یەکە بە یەکەی بەڕێستانەکەین و سپاس بۆ خوا ئێمەش خۆشحاڵی خۆمان دەرئەبڕین کە هەموو ساڵێک ئەم برا بەڕێزانە بەڕێوەبەرانی دەستگای نووری حیکمە کە هەموو ساڵێک ئەم شوێنەیان اختیار کردووە و ئەم مزگەوتەیان مزگەوتی ئەحمەدی حاجی عەلی ئەم شوێنەیان اختیار کردووە، ئێمە سپاسیانەکەین و ماڵیان ئاوا بێت و جارێکی تر دەستخۆشی لە مامۆسایانی موجیزەکەین و هیوای سەرکەوتن بۆ مجازەکان دەخوازین، سەرکەوتنی زیاتر دەستخۆشیان لێ ئەەکەین خوای پەروەردگار نمونەیان زیاد بکات، خوای پەروەردگار موفق و سەربەز و سەرفرازیان کە. والسلام عليكم ورحمة الله وبركاته. زۆر سپاس بۆ مامۆسای خۆشەویست. ئێستاش گوێمان لە وتەی بەخێراتنی دەستگای ڕۆشنبیری نووری حیکمە بێت لەلایەن بەڕێوەبەری دەستگاکەمان مامۆستا عەلی عەبدوڵڵا با بفەرمێت.
بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. ماوەسایانی بەڕێز و سەروەر، بەڕێزان، بەڕێوەبەری گشتی و بەڕێوەبەری ئەوقافی سلێمانی، بەڕێزان نوێنەری یەکێتی زانایان لەقی سلێمانی، بەڕێز دکتۆر عەبدوڵڵا سەرۆکی دەزگای نووری حکمە بۆ پەروەردە و ڕۆشنبیری، بەڕێزان کەس و کاری خوێندکارانی مۆڵەت وەرگر، بەڕێزان ڕێکخراوە پیشەیەکان، بەڕێزان لایەنە سیاسیەکان، میوانە بەڕێزەکان بەگشتی، کەناڵەکانی ڕاگەیاندن، السلام علیکم وڕەحمەت الله وبەڕەکاتوه. لە ناخی دڵمانە و بە ناوی یەکەیەکەی ئەندامان و کارژێڕ و مامۆستایانی دەزگای نووری حکمە بۆ پەروەردە و ڕۆشنبیری لەقی سلێمانی، جوانترین و ڕازاوەترین چەپکە گوڵی بەخێرهاتنتان پێشکەش دەکەین. داواکارین لە خوای میهرەبان هەموو هەنگاوەکانتان بە خێر و چاکە بۆ بنووسێت. خۆشەویستان، وەک دەزانن دەزگای نووری حکمە لە یەکەم ساتی دامەزراندنیەوە هەوڵی داوە لە تەواوی شار و شارۆچکەکانی کوردستان لەقەکانی خۆی بکاتەوە و خزمەتی هەموو توێژەکانی کۆمەڵگاکەمان بکات. و لە ئێستادا خاوەنی 13 لەقی فەرمی و 2 لەقی ئەزموونیە، جگە لە چەند بازنەیەک لە سنووری لەقەکاندا. لەقی سلێمانیش لە بەرواری 29 2009 دەستی بەکارەکانی کردووە لەسەر دەستی کۆمەڵێک مامۆستای ماندوونەناس و خۆنەویست و کەسانی خێرخوازی شارەکەمان. سوپاس بۆ خوا تاکو ئێستا لە بوارەکانی فێرکردن و لەبەرکردنی قورئانی پیرۆز و ڕاهێنانی مامۆستای بەتوانا و مۆڵەتدان بە کەسانی شایستە لە ڕشتەی جوان خوێندنەوەی قورئان و جۆرەکانی خوێندنەوەی قورئانی پیرۆزدا پێشەنگە. جگە لەوەش لە بوارەکانی پەروەردە و ڕۆشنبیری و گەشەپێدان و فێربوونی زمان و چەندەها خولی تری کردوتەوە. لەم کاتەدا کە دەزگاکەمان ئاهەنگی هەشتەمی خۆی ساز دەکات کە گەورەترین ئاهەنگە لە هەرێمی کوردستاندا لە بواری مۆڵەتی قورئانی پیرۆزدا ساڵانە ساز دەکرێت. ژمارەی ئەو کەسانەی تاکو ئێستا مۆڵەتیان وەرگرتووە لە هەردوو ڕەگەزی نێر و مێ لە دەزگاکەمان لەقی سلێمانی نزیکەی 600 کەس لە برایەن و خوشکانن، کە ئەم ساڵیش 95 کەس ئیجازە وەرەگرن لە سەردەستی مامۆستایانی بەڕێز. وێڕای بەردەوامی فێرکردنی منداڵ و نەوجەوان و گەنجان و پێگەیشتوان کە ئێستا ژمارەیان دەگاتە زیاتر لە 2000 فێرخواز. لێرەدا جێ خۆیەتی ئاماژە بە ڕۆڵی بەرچاوی خوشکان بکەین لە دەستگاکەماندا و سوپاسی تایبەتیان بکەین لەسەر ڕاپەڕاندن و جێبەجێکردنی ئەرکەکانی سەرشانیان زۆر بەدڵسۆزانە و لێبڕاوانە. بەڕێزان، ئێمە هەر لە سەرەتاوە لە بیری ئەوەدا بووین شوێنێکی شایستە بۆ فێرخوازان و شاگردانی قورئانی پیرۆز دروست بکەین. بۆیە وا بۆ ماوەی 3 ساڵە سەرقاڵی دروستکردنی تەلارێکی 6/9 لە گەڕەکی سلێمانی تازە. سوپاس بۆ خوا لە ئێستادا لە 95 تەواو
لقەکەمان ساڵانە لە هەنجی مۆڵەتداندا خەڵاتی ساڵ پێشکەش دەکات بەو کەسایەتیانەی کە خزمەتیان بە قورئانی پیرۆز کردووە لە سنووری پارێزگای سلێمانی. ئەم ساڵیش کەسایەتیشی بەڕێز و ئازیز دیاری کراوە بۆ وەرگرتنی ئەو خەڵاتە و پاش کەمێکی تر پێتان دەناسێنرێت. لە کۆتاییدا سوپاس و ڕێزی تایبەتمان هەیە بۆ بەڕێز کاک حاجی ئەحمەدی حاجی عەلی و بەڕێوەبەرایەتی ئەم مزگەوتە کە ئەمە پێنجەمین ئاهەنگە لە حەرەمی ئەم مزگەوتەدا ساز دەکرێت. و زۆر سوپاس و پێزاننی خۆمان دەردەبڕین بۆ لایەنە ئەمنیەکان لە بەڕێوەبەرایەتیەکانی پۆلیس و ئاسایشی سلێمانی و یاریدە دەرێتیەکانی سەرچنار و ئەزمەڕ و مەڵکەندی و سێتوان کە زۆر بەدڵسۆزانە هاوکار و دەستبارمان بوون. و زۆر سوپاسی بەڕێوەبەر و کارمەندانی کەناڵی ئاسمانی پەیام دەکەین کە ساڵانە ئاهەنگەکەمان بە شێوەیەکی ڕاستەوخۆ بۆ پەخش دەکەن، خوای گەورە پایەداریان بکات و نمونەیان زیاد کات. و زۆر سوپاسی هەموو ئەو خوشک و برا بەڕێزانە دەکەین کە لە ڕووی مادی و معنەویەوە دەستبار و هاوکارمان بوون، نزای خێریان بۆ دەکەین و هیوادارین خوای گەورە بۆیان کاتە توێشووی نەبڕاوە و خێری بەردەوام. و زۆر سوپاس و پێزانینمان هەیە بۆ مامۆستایانی خۆڕاگر و ماندوونەناسی دەستگاکەمان کە هەمیشە وەک سەربازی نەناسرا و بەجەستە و کات و پارە و توانای خۆیان لە خزمەتی ئەم کارە پیرۆزەدا بوون. سوپاس بۆ ئامادەبوونی ئێوەی بەڕێز و خۆشەویستیش پێتان دەڵێن دووبارە بەخێر بێن، سەرچاومان هاتن. والسلام عليكم ورحمة الله وبركاته. دەستگای نوری حکمە بۆ پەروەردە و ڕۆشنبیری لەقی سلێمانی 27 2019 زاینی بەرامبەر 17 شەوالی 1440 کۆچی بەرامبەر 28 سێ 2719 کوردی. زۆر سوپاس بۆ مامۆستای خۆشەویست. ئێستاش دووبارە ئەچینەوە لای خەیرولکەلام قورئانی پیرۆز، گوێبیستی چەند ئاەتێک لە قورئانی پیرۆزە بین لەلایەن مامۆستا پشتیوان بە ڕیوایەتی شوعبەت عن عاصم باب فەرمێت. السلام عليكم ورحمة الله. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذ قال إبراهيم لأبيه آزر أتتخذ أصناما آلهة إني أراك وقومك في ضلال مبين. وكذلك نري إبراهيم ملكوت السماوات والأرض وليكون من الموقنين. فلما جن عليه الليل رئي كوكبا قال هذا ربي. فلما أفل قال لا أحب الآفلين. فلما رأى القمر بازغا قال هذا ربي. فلما أفل قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين. فلما رأى الشمس بازغة قال هذا ربي هذا أكبر. فلما أفلت
فلما أفلت قال يا قوم إني بريء مما تشركون إني وجهت وجهي للذي فطر السماوات والأرض إني وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين وحاجه قومه قال أتحاجوني في الله وقد هدان ولا أخاف ما تشركون به إلا أن يشاء ربي شيئا وسع ربي كل شيء علما أفلا تتذكرون وكيف أخاف ما أشركتم ولا تخافون أنكم أشركتم بالله ما لم ينزل به عليكم سلطانا فأي الفريقين أحق بالأمن إن كنتم تعلمون زۆر سپاس بۆ مامۆستا پشتیوان. ئێستاش وتەی بەڕێز مامۆستا مەلا عەتا پێنجوێنی نوێنەری یەکێتی زانایان و بەڕێوەبەرایەتی ئەوقافی سلێمانی با بفەرمێت. بەڵام ببورن خوشکانی بەڕێز یەک تۆز بتوانن کۆنت بەناوی خوای بەخشندە و میهرەبان سوپاس و ستایش بۆ پەروەردگاری باڵادەستی جیهان درود و سڵاوی خوا بۆ گیانی پاکی سەروەر و سالاری پێغەمبەران حەزرەتی محەممەد المستەفا صلی الله عليه وسلم ڕەزا و ڕەحمەت و میهرەبانی خوا لە یاوەران و شوێن کەوتووەکانی ئەو پێغەمبەرە ئازیزە بەگشتی و تا ڕۆژی دوایی مامۆستایانی گەورە و سەروەر و قەدرگران نوێنەرانی حیزب و لایەنە سیاسیەکان فەرمانگەکانی حکوومەتی هەرێمی کوردستان عاشقان و ئەویندارانی قورئان لەم مزگەوتە و لەم ماڵی خوایەدا برایانی ئازیز گەنج و لاوە خوێنگەرمەکان خوشکانی ئازیز دایکانی ئازیز ئەسەلام عەلەیکم وەڕەحمەت الله وبەڕەکاتوه خۆشحاڵ و بەختەوەرین کە ئەمڕۆ لە کات و ساتێکی پیرۆزدا لە پێشوازیکردن لە شەو و ڕۆژی جومعەدا و لە ماڵێک لە ماڵەکانی پەروەردگاردا لە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویستە پێکەوە سفرە و خوانی قورئان کۆی کردوینەتەوە و لەم مەجلیسەدا و لەم ئاهەنگە قەشەنگ و پڕشکۆیەدا کۆبووینەتەوە ڕێگان بدەن لەم مەراسیمە شایستە و شکۆدارەدا بەناوی برایانی بەڕێز و خۆشەویستم لە بەڕێوەبەرایەتی گشتی ئەوقافی سولەیمانی و بەڕێوەبەری ئەوقافی سولەیمانی کە ئێستا خۆیان لێرە حوزوریان هەیە و برایانی بەڕێزم مامۆستایانی خۆشەویستم لە لقی سلێمانی یەکێتی زانایانی ئاینی ئیسلامی کوردستان پیرۆزبایی خۆمان ئاراستەی یەک بەیەکی ئێوەی ئازیز و خۆشەویست بکەین دەستخۆشی لە دەستگای نووری حکمە بکەین بۆ سازدانی هەشتەمین خولی دەرچوونی کۆمەڵێکی تر لە فێرخوازان و لە ئەوینداران و عاشقانی قورئان پیرۆزبایی لەو کەسانە دەکەین کە ئەمڕۆ لەم بۆنەیەدا
بڕوانامەی دەرچوونیان پێبەخشرێ. دەستخۆشی لەو مامۆستا ئازیز و خۆشەویستانە ئەکەین لە برایان و لە خوشکان کە هەرکومانوبوونیان کێشاوە و لە ماوەی ئەم ساڵەدا جوانترین هەنگاویان ناوە، پیرۆزترین هەنگاویان ناوە لەوەی کە مامۆستای وتنەوەی وانەی قورئان بوون، قورئانێک کە پەیامی پەروەردگار بێت و خوای گەورە بفەرمێ لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. باشترین وانەیەکی جوانەی قورئان بێت کە ئێوەی بەڕێز و خۆشەویست مامۆستا و فێرخوازی ئەو مەدرسەیە بن کە پێغەمبەری ئیسلام ئەو شاهیدیە بدات و بفەرمێت خەیڕکم من تعلم القورآن وعلمه. باشترین کەسانێکتان ئەوانن کە هەم خۆیان فێری قورئان ئەبن و هەم ئەیشیڵێنەوە و خەڵک کەسانی تریش فێری قورئان ئەبن. ئەمڕۆ لەم مەراسیمە شایستە و شکۆدارەدا بەڕێزانم کۆمەڵێکی ئازیز و خۆشەویست لە هەردوو ڕەگەزی برایان و خوشکان بڕوانامەی دەرچوونیان پێبەخشرێ لە قیرائەتە جیاوازەکاندا کە ئەمە بەڕاستی مایەی خۆشحاڵیمانە، مایەی سەربەرزیمانە. کەسانێک هەن کە ئەمڕۆ لەم کات و سەردەمەی ئێستادا عاشق و ئەوینداری قورئانن، دڵسۆزن بۆ ڕێباز و پەیامی قورئان، شوێن کەوتەی قورئانن. قورئانیش باشترین دەرمانخانە و باشترین عیلاجی دڵەکانمانە و نەخۆشی دڵەکانمان تەنها لە مەدرسەکەی قورئانە چارەسەر ئەبێت و ئەبێ بگەڕێنەوە بۆ ئەو مەدرسە پیرۆزەیە. لادانمان لەو مەدرسەیە، کەمتەرخەمیمان بەرامبەر بەو مەدرسەیە، زەرەر و زیانەکەی ئەگەڕێتەوە بۆ خۆمان و تەنها خۆمان ئەبێ باجەکەی بدەین. ئێمەی گەلی کورد لە دێر زەمانەوە شوێن کەوتەی قورئان بووین، دەیان و سەدان کەس لەناو ئەم میلەتەدا هەڵکەوتەی دیار بوون لە بوارەکانی ڕافەکردنی قورئان، وتنەوەی وانەکانی قورئان، شێوازی قیرائەتەکان و ئەو شێوازەی کەوا لە پێغەمبەری خواوە صلی الله علیه وسلم وارد بووە و هاتووە وانەبێژی ئەو بوارە بوون و قوتابی و فێرخوازی ئەو بوارانە بوونەتە. ئێمە پیرۆزباییان لێ ئەکەین، دەستخۆشی لە دەستگای نووری حیکمە ئەکەین، ئومێدەوارین کە نمونەیان هەر زیاد بێ و لەگەڵ ئەوەیشا جێگای خۆیشێتی کە بە ئیستیفسارەوە گلەیەکیشمان لە ڕووی نازەوە بکەین لە دام و دەستگاکانی حکوومەتی هەرێمی کوردستان کە وەک پێویستین لە ئاستی ئەم جۆرە مەدرسانەدا، کە وەک پێویستین لە ئاستی سازدانی ئەم جۆرە کۆڕ و کۆمەڵ و مناسەبە پیرۆزانەدا و کەمتەرخەمیان پێوە دیارە. خۆ ئەگەر لە بوارێکی دنیایی یابوایە، ئەگەر لە بوارەکانی تری هونەری و جۆرە لە جۆرەکانی ترا بوایە، ئەوە پێم وایە بە ڕێژەیەکی فراوان، بە ڕێژەیەکی بەرچاو نوێنەرەکانیان لەم لاولاوە بەشداریان تیا کرد. بەڵام ئەوەندەمان ئەوەندە بەسە بۆمان کە ئێمە شانازی پێوە بکەین کە قوتابی ئەو قوتابخانەیە بین و شاگردی ڕێبازی ئەویندارانی قورئان بین، شاگردی ئەو مەدرسەیە بین کە قورئانی تیا ئەوترێتەوە، شاگردی ئەو ڕێبازە بین کە قورئان ڕێنمونیمانەکا بۆی و هانمان ئەدا بۆی. خوای گەورە لە هەموو لایەکی پیرۆز و مبارەکە ئێوەش هەر شاد و سەرکەوتوو بوون. سوپاس بۆ برای بەڕێز و ئازیز و خۆشەویستمان جەنابی کاک ئەحمەدی حاجی عەلی کە ئەم مزگەوتە قەشەنگ و جوانەی پێشکەش بەم ناوچەیە کردووە. ساڵانە ئەم بۆنەیە و چەندین بۆنەی تری ئاینی لەم مزگەوتەدا سازەکرێت و دەستخۆشی لێەکەین. هیوادارین کەسانی وا نمونەیان هەر زۆر بێت. وەسەلام عەلەیکم وەڕەحمەت الله وبەڕەکاتوه. زۆر سپاس بۆ مامۆستای خۆشەویست. سپاس و پێزانینمان هەیە بۆ کەناڵی ئاسمانی پەیام، کەناڵی ئەنارتی چوار، پەیجی شێخ ئەحمەدی کاکە مەحموود، کەناڵی سپێدا، کەناڵی کۆمەڵ ئێزی و کەناڵی بانگەواز بۆ گواستنەوە و تۆمارکردنی ماهەنگە. ولقد آتيناك سبعا من المثاني والقرآن العظيم. ئێستا نەوێت گوێبیستی قورئانی پیرۆز بین بە قیرائەتی عەشر، بەو دەقیرائەتەی کە خوای گەورە قورئانی پێناردووەتە خوارەوە لەلایەن مامۆستای خۆشەویستمان مامۆستا دانا ڕەحیم. با بفەرمێت.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات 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 أن لهم أجرا كبيرا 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 وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما أعتدنا لهم عذابا أليما أعتدنا لهم عذابا أليما وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما ويدعو الإنسان بالشر دعاءه بالخير ويدعو الإنسان بالشر دعاءه بالخير ويدعو الإنسان بالشر دعاءه بالخير وكان الإنسان عجولا وكان الإنسان عجولا وجعلنا الليل والنهار آيتين وجعلنا الليل والنهار آيتين وجعلنا الليل والنهار آيتين
فمحونا آية الليل فمحونا آية الليل فمحونا آية الليل آية الليل آية الليل وجعلنا آية النهار مبصرة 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 آية النهار مبصرة آية النهار مبصرة وجعلنا آية النهار مبصرة لتبتغوا فضلا من ربكم ولتعلموا عدد السنين والحساب وكل شيء فصلناه تفصيلا وكل شيء فصلناه تفصيلا وكل شيء فصلناه تفصيلا وكل شيء فصلناه تفصيلا زۆر سپاس بۆ مامۆستای خۆشەویست بۆ خوێندنی چەند ئاەتە لە قورئانی پیرۆز. ئێستاش کۆمەڵێ بروسکەی پیرۆزباییمان بەدەست گەیشتووە کە لەبەر کەمی کات ناتوانین هەمووی بخوێنینەوە بۆیە بە تەنها ئاماژە بە ناوەکانیان دەکەین. یەکەم مەڵبەندی ڕۆشنبیری و کۆمەڵایەتی ساداتی پیرخدری شاهۆ، ڕێکخراوی دۆستانی ڕێ، مەڵبەندی دووی بزوتنەوەی ئیسلامی، کۆمپانیای چرای مەککە و مەدینە، ڕێکخراوی عادیلە خانم بۆ توێژینەوە و گەشەپێدان، ڕێکخراوی ئیقڕا، پرۆژە بانگەوازیەکانی شێخ ئەحمەدی کاکە مەحموود، دەستگای خانەی بەیان، بنکەی ڕۆشن بۆ فێرکردن و لەبەرکردنی قورئانی پیرۆز، ڕێکخراوی خوشکانی ئیسلامی. ئێستاش گوێبستی وتەیەک دەبین لەلایەن بەڕێز دکتۆر عەبدوڵڵا حەداد، سەرۆکی دەستگای نووری حیکمە بۆ پەروەردە و ڕۆشنبیری بەناونیشانەکە خۆی پێشکەشتانەکە با بفەرمێت. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. برزان بناوي برایانم لە ئەنجومەنی کارجێڕی دەستگای نووری حیکمە پڕ بە دڵ بە خێراتنتان دەکەم، بەخێر بێن سەرچاوان. دیارە لقی سلەیمانی دەستگاکەمان لە کۆی سێزدە لقە فەڕمیەکەی دەستگا و چەندین لقی ئەزموونی یەکێکە لە چالاکترین لقەکانی دەستگا. لێ بەڕاستی جێگای دەستخۆشیان لێ دەکەم، بە تایبەتی لە ئیدارەی لق و بە تایبەتتر بەڕێوەبەری لق بەڕێز مامۆستا عەلی، خوای گەورە پاداشتی خێریان بداتەوە، و هەروەها دەستخۆشی لە مامۆستا بەڕێزەکان، مامۆستایانی موجیز لە برایان و لە خوشکان، بە تایبەتی شێخی گەورەمان شێخ مەشهەدانی و هەروها دکتۆری بەڕێز دکتۆر دیاری کە بەڕاستی زۆربەی مامۆستایانی تر قوتابی دەستی ئەو دوو مامۆستا بەڕێزەن، خوای گەورە پاداشتی خێری هەموو لایەک بداتەوە، و هەروها پیرۆزبایی
لەو برا خوشکە بە ڕێزانە دەکەم کە ئەوڕۆ ئیجازەی قراءە وەردەگرن خوای گەورە لێیانی قبول بکە و هەروها بیکات بە توێشووی قیامەتیان بەردەوام بن لەسەر ئەو کارە پیرۆزە هەتاوەکو لەسەری دەمرن. بەڕێزان، یەک لە تایبەتمەندیەکانی قورئانی پیرۆز ئەوەیە هەرچەندە خوێنەوار بی لە زمانی عەرەبی، هەرچەندە شارەزابی، ناتوانی قورئانی پیرۆز بەڕاست و دروستی بخوێنیەوە هەتا وەکو لای مامۆستایەکی موجیز گوێی لێ نەگری و گوێت لێ نەگری مەحاڵە بتوانی بەڕاست و دروستی بیخوێنیەوە. لەبەرەوەی ئەسڵ لە قورئانی پیرۆز هەروە هاتووە وەکو رب العالمین دەفەرمی وإنك لتلقى القرآن من لدن حكيم عليم. قرآن پیرۆز بەتەلەقی هاتیە. پێغەمبەر صلى الله عليه وسلم ڕاستەوخۆ لە جبریلی وەرگرتی عليه السلام، ئەمیشیان ڕاستەوخۆ لە رب العزة جل جلاله وتقدست أسماؤه. ئیتر ئەصحابیش خوان لێ ڕازی بی بەو شێوەیە لە زاری مبارەکی پێغەمبەریان وەرگرتێ صلى الله عليه وسلم هەتا وەکو بەو شێوەیە گەیشتووەتە ئێستا و هەتا ڕۆژی قیامەتیش بەردەوام دەبی. ئیتر بەڕاستی خوێندنەوەی قورئانی پیرۆز بەو شێوەی کە دابەزیە، خوێندنەوە و گوێگرتن لێی بەو شێوەی کە دابەزیە حەقیقەتەن تام و چێژێک و لەززەتێکی تایبەتی هەیە و سوڵتان و کاریگەری کەلیماتەکانی رب العالمین زۆر زۆر زیاترە کاتێکەوە بەو شێوەیە لەسەر دڵ و دەروونەکان دەخوێندرێتەوە. بەڕێزانم، ئەو تەمەنەی کەوا لە خزمەتی قورئانی پیرۆز سەرفمان نەکردیە شایانی ئەوەیە لەسەری بگرین، لەبەر ئەوەی وەڵڵاهی هیچ کارێک نییە هاوشێوەی خەریک بوون بە قورئانی پیرۆز بەرەکەت بخاتە دنیا و قیامەتت. قورئانێک کە رب العالمین خاوەنەکەیتی و دەربارەی دەفەرمی فلا أقسم بمواقع النجوم وإنه لقسم لو تعلمون عظيم إنه لقرآن كريم في كتاب مكنون لا يمسه إلا المطهرون تنزيل من رب العالمين. كتابێکی کەریمە هەرکووی هەڵسوکەوتی لەگەڵ بکەی لە بەخشش و عەتاءەکانی بێبەشت ناکە. ئەوە نییە کاتێکەوە مجرد دەیخوێنیەوە هەر پیتێکی وەکو رسول الله صلى الله عليه وسلم دەفەرمی ناڵێم ئەلیف لام میم پیتێکە، بەڵکو ئەلیف پیتێکە، لام پیتێکە، میم پیتێکە، هەر پیتێک بە چاکەیەک دەنووسرێ و هەر چاکەیەش بەدە چاکە. ئەو مجرد خوێندنەوەی و بیرکردنەوە لە ئاەتەکانی تەدەببڕ و خەریک بوون بە تەفسیری دوڕ و گەوهەری واد لە مەعانیەکانی پێشکەش دەکا وەکو بەهەشت ئاسا فيها ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر. وخەریک بوون بە جێبەجێکردنی فەرمانەکانی وەکو رب العالمین دەفەرمی لقد أنزلنا إليكم كتابا فيه ذكركم. بەڕاستی کارکردن بە قورئانی پیرۆز دەبتەمایەی ذیکر و شەڕەف و گەورەیی دنیا و قیامەت. خەریک بوون بە فێربوونی یاخود خەریک بوون بە فێرکردنی وەکو پێغەمبەر صلى الله عليه وسلم لەو ڕوایەتەی صحیحی بوخاریدا دەفەرمی خەیڕکم من تعلم القورآن وعلمه. چاکترینی هەموو خەڵک ئەو کەسەیە کەوا هەم فێری بووە و هەم فێری خەڵکی دەکا. بەڵکو لە ڕوایەتی ئیمامی ئەحمەد و دارەمی ڕەحمەتی خۆیان لێبی بەو ڕوایەتەش هاتێکەوە دەفەرمی خەیڕکم من تعلم القورآن أو علمه. کەواتە گەر هەر یەک لەو دوو کارە بکەی، مجرد فێرخواز بی خەیریەت وەردەگری، مامۆستا بی خەیریەت وەردەگری. بەڵێ بەڕێزان، قورئانێک کە رب العالمین دەرحەقی دەفەرمی لە سوورەتی الرعد ولو أن قرآنا سيرت به الجبال
أو قطعت به الأرض أو كلم به الموتى. قرآنك ئەگەر کتێبێک هەبا لە کتێبەکانی رب العالمین چیای پێ لە جێی خۆی هەڵقەندرابا و بڕۆیشت بە، کتابێک هەبا لە کتێبەکانی رب العالمین زەوی پێ شەق ببە، کتێبێک هەبوایە مردی پێ زندی ببووە و پێ بە قسە بهات بە، دەبا ئەو قورئانە بیکە لە بۆ محەممەد المستەفا نازل بووە صلى الله عليه وسلم. بل لله الأمر جميعا. بەڵام رب العالمین ئەو شتانەی هەموو لۆ خۆی لێگەڕایە. ئیتر عەجەبەن لۆ دڵانێک کەوا ئەگەر چیا لە بۆی دابەزی پێی شەق ببی تەئسیر و کاریگەری لەسەر نەبی مخابن. بەڵێ بەڕێزان، دیارە ئەو قورئانە تکاکارە لە بۆ بەندە، تکاکارە لە بۆ بەندە، وەکو پێغەمبەر صلى الله عليه وسلم دەفەرمی اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه. قورآن بخوێننەوە لەبەرەوەی ڕۆژی قیامەت قورآن دێت تکا دەکا لە بۆ ئەصحابەکانی لئەصحابی، واتە سوحبەتی هەبووە لەگەڵ قورئانی پیرۆز لە دنیادا، سوحبەی هەبووە، هاودەمی بووە، لەگەڵی ژیایە، جێبەجێی کردیە، دێتن تکای لۆ دەکا لە ڕۆژی قیامەت. بەڵێ خۆشەویستان، تەنها ئەوە ماوە بڵێین پێویستە بزانین وەکو بەبیرهێنانەوە کە بەڵێ جوان خوێندنەوەی قورئانی پیرۆز شتێکی زۆر پیرۆزە، بەڵام هەموو داواکراو لە ئێمە هەر ئەوە نییە، بەڵکو ئەسڵ وایە ئێمە وەکو رب العالمین لە سوورەتی ئەلبەقەرەدا دەفەرمی الذين آتيناهم الكتاب يتلونه حق تلاوته. حقی تلاوەی قورئانی پیرۆزیش یەکەمیان تلاوەی لەفظیە، ئەوەی کەوا مامۆستایانی بەڕێز خەریکن، ئینشاء الله هەوانی تریش خەریکن. تلاوەی قورئانی پیرۆز لەلایەنی لەفظیەوە، حقی تلاوەی لەلایەن لەفظیەوە بەو شێوەی فێری بیکەوە لە بۆ ڕەسوول الله دابەزیە صلى الله عليه وسلم. ئەوجا تلاوەی مانا لەبەرەوەی قورئانی پیرۆز دابەزیە کتاب أنزلناه إليك مبارك ليدبروا آياته، تاوەکو تەدەبوڕی تێدا بکرێ، بیری لێ بکەوە، تێی بگەی رب العالمین چی لە ئێمە دەوێ، کەواتە تیلاوەی مانا زۆر پێویستە ویشیان. ئەوجا تیلاوەی حکم بەو شێوەی وەری بگری کەوا کاری پێ بکەی. وإنك لتلقى القرآن تلقی هەم لە بۆ لەفظ، هەم لە بۆ تێگەیشتن، هەم لە بۆ تەنفیز و کارپێکردنی. ئەگەر وانەکەیت ئەوە قورآن دەبیتە حجة عليك لا لك والعياذ بالله. ئیتر لە خوای گەورە دەپاڕێینەوە لەو کەسانە بین کەوا خوای گەورە هەموو لایەکمان مۆفەق بکە، هەر وەکو ئیقامەی حروفی دەکەین ئیقامەی حدودی بکەین. خوای گەورە حاڵیمان بکە لە قورئانی پیرۆز، خوای گەورە شەرەفمەندمان بکە بەکارکردن بە قورئانی پیرۆز، تاوەکو شەرەفمەندی دنیا و قیامەت بین. لە خوای گەورە دەپاڕێینەوە هەر وەکو لێرە لە خزمەتی قورئانی پیرۆز کۆی کردینەوە، لە قیامەت لە بەهەشتی پان و بەرین لە خزمەت ڕەسوول الله و ئەصحاب کۆمان بکاتەوە. وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. سپاس و پێزانیمان هەیە بۆ دکتۆر عەبدوڵڵا حەداد بەڕێوەبەری دەستگای ڕۆشنبیری نووری حیکمە. زۆر سپاسی سپۆنسەرەکانی ئەم ئاهەنگەمانەکەین: کۆمپانیای گوڵی سەوسەن، حیجابی میروان، کۆمپانیای پارۆزان. مژدەیەکی خۆشیشم پێ. کۆمپانیای سرای مەکە و مەدینە کە بڕیاریان داوە خوشک و برایەک لە مامۆستایان و قوتابیانی مۆڵەت دەر و مۆڵەت پێدراو هەڵێبژێرن و ئەچێ بۆ عومرە. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. سنتەری نووری حیکمە خاوەنی چەندین کوڕ و کچوو قوتابی دەنگخۆشە کە سەرمای دەستگاکەمانن. یەکێ لەو کچە دەنگخۆشانە ئێستا لە خزمەتی یابین و قورئانی پیرۆزە بە گوێچکەکانمانە. داواکارین لە قوتابی خۆشەویست سەنازم ناکۆ بێت بۆ ئێرە و گوێبیستی قورئان خوێندنەکەی بین.
زۆر بەرزە مامۆستا زۆر أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير صدق الله العظيم. دەستخۆشیمان هەیە بۆ قوتابی سەنازم ناکۆ. زۆر سوپاسی ڕێکخراوی ژیار و بنکەی نووسیەکەین کە بروسکەی پیرۆزباییان بۆ ناردوین لەبەر کە میکات ناوەڕۆکی بروسکەکە ناخوێنینەوە. نەسیمی سوبحی بەهاران دڵ دەبێ بە ئاوێزانی شادی و خۆشی بوون بە برا لە نێولقی سولەیمانی دەستگای نووری حیکمەیە ئەم چەپکە گوڵەی بۆتهانی سەرتاسەری شار ڕازاوە بۆ پێشوازی میوانانی. بەڕێزان وەک نەریتی ساڵانەی خۆی لقی سلێمانی دەستگاکەمان کەسایەتێک خەڵات دەکا کە لە ڕابردوودا لە سنووری شاری سولەیمانی
خزمەتی قورئان و ئەهلی قورئانی کردووە. کە لە ڕابردوودا لە سنووری شاری سولەیمانی خزمەتی ئەهلی قورئانی کردووە. بۆ ئەم ساڵ ئەو خەڵاتە پێشکەش دەکرێت بە بەڕێز الشيخ إبراهيم فاضل المشهداني، فليتفضل الشيخ لاستلام الجائزة السنوية لأهل القرآن. بەڕێز مامۆستا فەریدون بەڕێوەبەری ئەوقافی سولەیمانی با بفەرمێت بۆ پێشکەشکردنی خەڵاتەکە. زانای بەڕێز مامۆستا شێخ ئیبراهیم مەشهەدانی ناوی تەواوی ئیبراهیم فازڵ محەممەد مەشهەدانیە. لە ساڵی 1943 لە شاری مووسڵ لەدایک بووە. خوێندنی سەرەتایی و ئامادەیی لە مووسڵ تەواو کردووە. پاشان لە ساڵی 1965 خانەی باڵای مامۆستایانی مووسڵی تەواو کردووە و لە هەمان ساڵ وەکو مامۆستا پاشان بەڕێوەبەری قوتابخانە دامەزراوە. چەندین ساڵ وەکو مامۆستا خزمەتی کردووە و وانەی وتۆتەوە. جگەل لە خوێندنی ئەکادیمی لە خزمەت زانایاندا زانستەکانی نەحو و سەرف و تەفسیری فەرموودە و زانستەکانی تری خوێندووە. لەو مامۆستایانی لە خزمەتیاندا خوێندوێتی شێخ مەلا عوسمان جوبوری، شێخ محەممەد یاسین عەبدوڵڵا، شێخ بەشیر سەقاڵ، شێخ مەحموود حسێن مەنسوور، شێخ ئەحمەد زێدان. لای شێخ محەممەد ساڵح جەوادی دەستی کردووە بە خوێندنی قورئانی پیرۆز بە ڕیوایەتی حەفظ عەن عاصم. پاشان لە خزمەت مامۆستای جەوادی دەستی کردووە بە قیراءات، بەڵام پێش تەواوکردنی خوێندن مامۆستاکەی کۆچی دوایی کردووە. بۆیە مامۆستا مەشهەدانی چۆتە لای شێخ عەبدولفەتاح جومڕود، یەکێک لە مۆڵەت پێدراوانی شێخ محەممەد ساڵح جەوادی، و لە 1/4/1976 لە خزمەتیدا بڕوانامەی زانستی قیراءاتی سەبعەی وەرگرتووە. شێخ عەبدولفەتاح نازناوی مەوئیل القوڕائی پێبەخشیوە. پاشان سێ شێوازەکەی تری قورئانی پیرۆزی ختم کردووە کە بە قراءات المتمة للعشر لە مامۆستا شێرزاد عەبدوڕەحمانی وەرگرتووە کە ئەویش مۆڵەتی لە شێخ عەبدوڕەزاق یەمەنی وەرگرتووە و قراءاتی عەشری کوبرای لای شێخ محەممەد ئەڵتائی ئەلبەغدادی وەرگرتووە. شێخ ئیبراهیم کەسایەتیەکی دیار و کەسایەتیەکی جیهانی لە بواری قیراءاتدا دەناسێت و یەکێکە لەو کەسایەتیانەوە ئاشنایەتی زۆرێک لە کەسایەتیە جیهانیەکانی هەیە، وەک لەوانە شێخ محەممەد کوڕەین ڕاجح و شێخ ئەیمەن سوید و شێخ محەممەد خاڕوف، شێخ ئەحمەد عیسە المعەسراوی. لە ساڵی 1965 دەستی کردووە بە وتنەوەی زانستەکانی قورئانی پیرۆز و تا ئێستاش بەردەوامە. لەو ماوەیەدا چەندین قوتابی لە خزمەتیدا مۆڵەتنامەیان وەرگرتووە لە دانیشتوانی مووسڵ و تەواوی شارەکانی تری عێراق. هەروەها لە چەندین وڵاتی عەرەبی وەک کوێیت و فەڵەستین و مۆریتانیا و یەمەن قوتابی هاتوونەتە لای و مۆڵەتیان وەرگرتووە. لەو قوتابیانەی مۆڵەتیان وەرگرتووە لە شێخ ئیبراهیم دکتۆر مەعەن عەبدولخالق بەکوع، دکتۆر محەممەد ئیبراهیم مەشهەدانی، دکتۆر عامد خەیری عەلی، دکتۆر دیاری ئەحمەد ئیسماعیل، مامۆستا دلێر گەرمیانی، دکتۆر عەبدوڵڵا محەممەد چواتایی و فەیسەڵ عەبدولقادر و دەیانی تر. جگەل لە زانستی قیراءات شێخ ئیبراهیم خەتخۆشێکی شارەزایە و بە هەموو جۆرەکانی خەتی عەرەبی دەنووسێت، بە تایبەت خەتی کوفی و شێوازی ڕازاندنەوە و زەخرەفەی نووسین. شێخ ئیبراهیم وتاربێژێکی کارامەیە و زیاد لە 50 ساڵە سەرقاڵی وتاربێژیە. هەروەها دەستی شعری هەیە و چەندین شعری ئاینی و کۆمەڵایەتی نووسیوە. جگەل لە هۆنینەوەی شعری فێرکاری کە لەم بوارەدا چەندین کتێبی بواری قیراءاتی بە شعر هۆنیوەتەوە، لەوانە البقرية في علم القراءات، هەروەها منظومة الآداب الإسلامية نووسیوە. ئەمە و لە دانانی مێژوو بە شعر بە گوێرەی حسابی ئەبجەدی دەستی باڵای هەیە. خێزاندارە و خاوەنی چەند کوڕ و کچێکە لە کوڕەکانی دکتۆر محەممەد مەشهەدانی، خاوەنی بڕوانامەی دکتۆرا لە زانستی قیراءاتدا، دکتۆر ئیسماعیل خاوەنی بڕوانامەی دکتۆرا لە ئەدەبی ئیسلامیدا. لە دوای ئەوەی کە پشێوی ڕووی کردە شاری مووسڵ و باری ئارامی ئەو شارە تێکچوو، جەنابی شێخ بە ناچاری ڕووی کردە شاری سلێمانی وەک دەگوترێت مەصائب قوم عند قوم فوائد. بە هاتنی بۆ شارەکەمان گوڕێکی تری بە زانستی قیراءاتدا و ڕۆژانە لە لقی سلێمانی نووری حیکمە سەرقاڵی وانەوتنەوە بوو و لە ماوەی 3 ساڵی مانەوەیدا دەیان خوشک و برا مۆڵەتی قیراءەت و ڕیوایەتە جیاوازەکانیان لە خزمەتیا وەرگرت.
فليتفضل الشيخ إبراهيم فاضل المشهداني لإلقاء كلمته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة وأتم التسليم على سيدنا محمد المبعوث رحمة للعالمين، وعلى آله وأصحابه ومن دعا بدعوته إلى يوم الدين. اللهم أنت أحق من ذكر، وأحق من عبد، وأنصر من ابتغي، وأرأف من ملك، وأجود من سئل، وأوسع من أعطى. أنت الملك لا شريك لك، وأنت الفرد الذي لا ند لك، وكل شيء هالك إلا وجهك. اللهم إنا نبرأ من الثقة إلا بك، ومن الأمل إلا فيك، ومن التوكل إلا عليك، ومن الرضا إلا عنك، ومن الطلب إلا منك، ومن الذل إلا في طاعتك، ومن الصبر إلا على بابك، ومن الرجاء إلا ما في يديك الكريمتين. اللهم تتابع برك، واتصل خيرك، وكمل عطاؤك، وعمت فواضلك، وتمت نوافلك، وبر قسمك، وصدق وعدك، وحق على أعدائك وعيدك. اللهم صن وجوهنا باليسار، ولا تبذل جاهنا بالإقتار، فنسترزق طالبي رزقك، ونستعطف شرار خلقك، ونبتلى بمدح من أعطانا، ونفتن بذم من منعنا، وأنت من وراء ذلك كله ولي الإعطاء والمنع، إنك على ما تشاء قدير، وبالإجابة جدير، وإنك نعم المولى ونعم النصير. إخوة الإيمان، بعد أن ضاقت علينا الأرض بما رحبت أتيناكم، ففتحتم أبوابكم، وقبلها فتحتم قلوبكم، فجزاكم الله عنا خيرا. ولقد أحسن أخي الشيخ عبد الله عندما قال: مصائب قوم عند قوم فوائد، وليتني بقيت عندكم، وأتحسر على الأيام التي قضيتها عندكم أني لو بقيت عندكم أبدا، فأنتم الأهل، وأنتم الإخوة، وأنتم الأحبة. جزاكم الله عنا خير الجزاء. وما كان لي إلا أن أقدم لكم هذه الأبيات: بارك الرحمن في أهل القرآن، وجزاهم غرفات في الجنان، وسقاهم ربنا من حوضه شربة ترويهم طول الزمان. ها هي الحكمة تدعو شيخها باجتماع سر في هذا المكان. ذلكم زانا وقد أخبرني ودعاني لاحتفال بالقرآن، ودياري سرها في صبره، علم الناس علوما بالبيان. وكذا يوسف قد ساعده، كان في الحكمة رأسا بالمكان. أشرق النور وفي حكمتنا سارع القوم إلى السبع المثان. والقراءات زهت أسواقها عند كردستان،
في دار الأمان. رب وفقهم لأبواب الهدى واشرح الصدر إلى تلك المعان، وأدم للأمن في أصقاعنا، واخزي من رام بلادي بالهوان، واجمع الشمل بلطف واسع كي يعيش القوم في أمن اطمئنان. رب واهد القوم شرعا واضحا لإمام الرسل من إنس وجان. وبارك الله فيكم وجمعني ما حييت بكم كل عام، إنه على ذلك قدير وبالإجابة جدير، وإنه نعم المولى ونعم النصير. والسلام عليكم ورحمة الله وبركاته. عزیزان، ئێستاش خوشکان و برایانی مۆڵەت درا و مۆڵەت پێدەر بۆ شوێنە دیاریکراوەکانی خۆیان با بفەرمون. تا ئەزیزان لە شوێنی خۆیان دانیشن، گوێبیستی چەند ئاەتێک لە قورئانی پیرۆزە بین لەلایەن مامۆستا ڕەنج سەروەر بە قیڕاعەتی ئیبن عامر ئەشامی با بفەرمێت. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون. أولئك أصحاب الجنة خالدين فيها جزاء بما كانوا يعملون. ووصينا الإنسان بوالديه حسنا حملته أمه كرها ووضعته كرها ووضعته كرها وحمله وفصاله 30 شهرا حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. أولئك الذين يتقبل عنهم أحسن ما عملوا ويتجاوز عن سيئاتهم في أصحاب الجنة وعد الصدق الذي كانوا يوعدون. والذي قال لوالديه أف لكما أتعداني أن أخرج وقد خلت القرون من قبلي
والذي قال لوالديه أف لكما أتعدانني أن أخرج وقد خلت القرون من قبلي وهما يستغيثان الله ويلك آمن إن وعد الله حق فيقول ما هذا إلا أساطير الأولين أولئك الذين حق عليهم القول في قد خلت من قبلهم من الجن والإنس إنهم كانوا خاسرين ولكل درجات مما عملوا وليوفيهم أعمالهم وهم لا يظلمون ولنوفيهم أعمالهم وهم لا يظلمون ويوم يعرض الذين كفروا على النار أذهبتم طيباتكم في حياتكم الدنيا واستمتعتم بها أذهبتم طيباتكم في حياتكم الدنيا واستمتعتم بها أذهبتم طيباتكم في حياتكم الدنيا واستمتعتم بها فاليوم تجزون عذاب الهون بما كنتم تستكبرون في الأرض بغير الحق وبما كنتم تفسقون. زۆر سوپاس بۆ کاگڕۆنج داوا لە خوشکانی بۆ ڕێز دەکەین مناڵەکانیان بێدەنکەن و ئارامی مزگەوتەکە بپارێزن. وتەی مامۆستاکانی دەستگاکەمان بەڕێز جەنابی دکتۆر دیاری ئەحمەد ئیسماعیل مامۆستای قیراءات و سەرپەرشتیاری بەشی مۆڵەت لە دەستگای ڕۆشنبیری نووری حیکمە لقی سلێمانی با بفەرمێت. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. خوشکان و برایان سلامی خوای گەورەتان لێبێ. هیوادارین گردمان ئازاکەن لە گەرمی جەو ماشەڵڵا الحەمدوللا خۆشەویستانی قورئان زۆرن لە خوشکان و برایان زۆر ئامادە بوون. چەند ساتێکی کەممان ماوە ئینشەڵڵا ئەڕۆنەوە بە شوێنی خۆتان ئینشاءڵڵا. من لەم کەلیمە کورتە بەسەوە پێرسبایی خۆم ئاراستەی ئەو دەرچوانەکەم و هەروەها سپاسی هەموو مامۆستایانەکەم سپاسی ئامادەبوواتانەکەم. تەنها ئەمێ ئیشارەکەم بە سەریعی بەوەی کە ئەم پۆلە مامۆستایانەی کە ئێمڕۆ ئیجازە وەرئەگرن ئینشاءڵڵا ئەمە کاری ڕاستە ئەمە لە پارەوە تا ئەم ساڵنەوە کەس و هەنێکان بۆ معلوماتان لانەیە چەند کەسێکان لە دەرەوەی سنتەریش بێ لەگەڵ ئێمە احتیفالەکەن لە پارەوە تا ئەم ساڵنەوە کەس الحەمدوللا ئیجازە وەرەگرێ. بەڵام ئەمە کاری یەک ساڵیان نییە واتە ئەو مامۆستایانە تەنها ساڵێک مەشغوڵ نەبوون بە قورئانی خوێنن تا ئێستا ئیجازە وەرگرن تیانە 3 ساڵ 4 ساڵ 5 ساڵە خەریکە تازە گەشتەوە بە پایان و ئیجازەکەی وەرەگرێ. و حەزەکەم ئەوەشتان ئاماژە پێ بەم کە ئەم بەرهەمەی کە ئێمڕۆ ئەیبینین الحەمدوللا بە فەزلی خوای گەورەوە ئەمە تەنها ئەوانن کە ئیجازە وەرەگەن بە سەنەدی متصل واتە بە سەنەدێک ئاگاتەوە بەلای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە مامۆستاکەیەوە بۆ مامۆستاکەی تا کاتە سەحابەکان تا کاتە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لێشەوە بۆ خوای گەورە لێشەوە بۆ جبریل لێشەوە بۆ خوای گەورە متعال. ئەمە تەنها ئەوانن کە بە سەنەد ئیجازەیان وەرگرتووە و ئیلا قوتابیانی قورئان و بەرهەمی ئەوانەی کە زۆرترن. خاڵێکی تر ئەوەیە ڕاستە ئیمڕۆ مامۆستایەک ئیجازەیە بە قوتابێکی لە ڕیوایەتێکە بەڵام تەنها و مامۆستایە ئیشی نەکردووە لەو قوتابیایە بەڵکو مامۆستایانی سەنتەر هەمیان بەدەستە جەمعی کاریان تیا کردووە. مامۆستا هەبووە فێری
لە بیدایەتەوە جزئی عامی فێر کردووە، جزئی تەبارەکی فێر کردووە، دەورەی تەجویدی پێوتووە، دەرسی تەجویدی پێوتووە، قاعدەی نورانی فێر کردووە و هاکەدا. بەس لە ئاخیرە کە زانیمان ئەم قوتابیە هی ئەوەیە بتوانێت قورئان بە جوانی بخوێنێتەوە، ئەیەنە دەست شێخێک کە ئیجازە هەیە بۆی لە بیدایەتەوە دەست پێ بکاتەوە قورئانی لا بخوێنێ. پاشان بەر چەند فلتەرێک و لیژنەیەکە ئەڕوا، جزئی عامە تەواوەکە، لیژنەی بۆ گیرێ، جزئی تەبارەوە هاکەسە، دوای 10 جزئی، 20 جزئی، 30 جزئی. و هەروەها چەند شەرتێک هەیە، ئەبێ قورئانی لەبەر بێ بە پێی کەمیەتێکە بۆی دیاری کراوە، و هەروەها ئەبێ دەورەی تەجویدی تەواو کردبێ و لە ئیمتحانی تەجویددا بەلای کەم و 80% هێنابێ. پاشان ئەبێ بە لیژنەی کۆتاییە بڕە. وەما ئەدراکە لیژنەی کۆتایی چییە؟ لیژنەی کۆتایی ئەوەیە مامۆستاکانیش لێ ئەترسن. بەڕاستی لیژنەیەکی متەشەدیدن، بەڵام لە حەق کە نایەڵن هیچ شتێک لەبەر دەمیانە بڕە بەتر بە پێی ئیمکانیاتی ئێمەی بەشەر. وئیلا لەو لیژنەیەتی 2 جار 3 جار ئەکەوێ لە بینی لیژنەیەکەوە بۆ لیژنەیەک جاری وایە 6 مانگ تا ساڵێکی تایە. ئەمە بزانن کە بە هەندوەن گرن کە ئەم براخوشکانەی بڕۆ ئیجازە وەرەگرن، بەڕاستی ئەرکێکی زۆریان کێشاوە، و هەروەها لەوان زیاتر مامۆستاکانیان، و هەروەها کە سوکارەکانیان، ئەو باوکەی کە کچەکەی ئێنێ بۆ سنتەر ئەیگەیەنێ ڕۆژانە بۆی فێری علم بێ، ئەو دایکەی کە بناڵەکەی ئێنێرێ، و هەروەها ئەو خێرخواز و چاکەکارانەی کە لەگەڵمانە بەردەوام بوون بۆی ئەم کارە بەردەوام بێ. خوای گەورە هەموو لایان موفەقکە، ئینشاءڵڵا بێدەنگی ڕابگرن. ئێستا ئیجازەکان تەوزیع ئەگرێ، هەمووی لە شوێنی خۆی هەڵنەسێ ڕسم بگرێ، ڕسمە لە شوێنی خۆی بگرێ، ئینشاءڵڵا دوایی ڕسمەکانی تریش بڵاوەکرێتەوە. خوای گەورە دەزاتان باتەوە جایی تریش یاخوا بەخێر بن. زۆر سپاس بۆ جەنابی دکتۆر. ئێستاش کاتی دابەشکردنی بڕوانامەکانە بەسەر مۆڵەت پێدراوەکاندا. لەبەر کە میکات ناتوانین چاوەڕێکین دانە بە دانەبانیان کەین و دانە بە دانە مۆڵەتەکانیان بینێ، بۆیە هەر بەیەکەوە ئینشاءڵڵا قوتابیانی مۆڵەت پێدراو لەلایەن زۆر بەڕێز شێخ ئیبراهیم المەشهدانی، محەممەد عەبدوڕەحمان کەریم برواية حفص عن عاصم، مروان عمر علي رواية حفص عن عاصم. باب فرمون. دي أنس قوتابیانی مۆڵەت پێدراو لەلایەن بەڕێز دکتۆر دیاری ئەحمەد ئیسماعیل قەساب، ڕەنجدەر ئازاد مەجید بڕیوایەت حەفظ عن عاصم. باب فەرموون. قوتابیانی مۆڵەت پێدراو لەلایەن بەڕێز مامۆستا عەلی عەبدوڵڵا ڕەسوول، دانا ڕەحیم عارف قراءة العشر الصغرى من طريق الشاطبية والدرة، ميران أحمد سعيد قراءة ابن عامر الشامي من طريقة الشاطبية، محسن حسين محمد رواية حفص عن عاصم، ريكار نعمت أو رحمن بالرواية حفص عن عاصم، أحمد آزاد علي رواية حفص عن عاصم، مريم عبد الله رسول رواية حفص عن عاصم، ريزان حمجزة حما أمين برواية حفص عن عاصم، آفان فائق قادر برواية حفص عن عاصم، آجن نظمي عزيز برواية حفص عن عاصم. باب فرمون. زۆر بەڕێز مامۆستا یوسف عەبدوڵڵا قادر مۆڵەت یاو بە خوشکێکی ئەزیز شیلان ڕەوف قادر باب فەرمێت بە ڕیوایەت حەفظ عن عاصم. خۆی تەشریفی لەرە نییە، ئەو دادە ئاشتی ئەوانەیەنێ. قوتابیانی مۆڵەت پێدراو لەلایەن بەڕێز مامۆستا عەبدوڵسەمەد حسێن عەزیز، عمر نجم الدين رحيم قراءات العشر الصغرى من طريق الشاطبية والدرة، عبد القادر عبد الله أحمد
قراءة ابن كثير من طريق الشاطبية. شهلاء أحمد كريم قراءة الجمع الصغير أهل السماء. شلير محمد خالد رواية حفص عن عاصم. سازقار صابر محمد أمين رواية حفص عن عاصم باب فرمون. قوتابیانی مۆڵەت پێدراو لەلایەن بەڕێز مامۆستا شاناز دلاور عبدالمجيد. بيان حما أمين كريم رواية شعبة عن عاصم. قشاو عمر رحيم برواية حفظ عن عاصم. قولستان قادر إسماعيل برواية حفظ عن عاصم باب فرمون. داوا لە بەڕێز مامۆستا ڕۆشنا ڕۆف عیزەت دەکەین بفەرمێ بە پێدانی مۆڵەت بە قوتابیەکانی. بەڕێز عەبدوڵڵا ڕەشید رواية شعبة عن عاصم. صبيحة مجد صالح رواية شعبة عن عاصم. شذا عبد الله حسن رواية حفظ عن عاصم. سروة مجد صالح رواية حفظ عن عاصم. هدى محسن حسن رواية حفظ عن عاصم. قوتابیانی مۆڵەت پێدراو لەلایەن بەڕێز مامۆستا دڵنیا عەبدوڵڵا قادر. شاتو مصطفى عارف رواية حفظ عن عاصم. سونيا عبد الرؤوف رواية شعبة عن عاصم. أسماء فاتح أحمد رواية شعبة عن عاصم. نهلة صلاح شاكر رواية حفظ عن عاصم. بناي طه كريم رواية حفظ عن عاصم. زينيات توفيق محمد رواية حفظ عن عاصم. قوتابیانی مۆڵەت پێدراو لەلایەن بەڕێز مامۆستا تارا عمر سعيد. نعمة أحمد خليفة رواية حفظ عن عاصم. نظيرة محمد عبد الرحمن رواية حفظ عن عاصم. سازان محمد قادر رواية حفظ عن عاصم. قوتابیانی مۆڵەت پێدراو لەلایەن بەڕێز مامۆستا شازاد فتح عبد الكريم. ياسين رؤوف رشيد رواية حفظ عن عاصم. رنس سرور محمد قراءة ابن عامر الشامي. محمد عثمان أحمد حفص عن عاصم. صباح مصطفى لقمان قراءة ابن عامر الشامي. قوتابیانی مۆڵەت پێدراو لەلایەن بەڕێز مامۆستا دانا رحیم عارف. أبو بكر محمود شريف رواية حفظ عن عاصم. قوتابیانی مۆڵەت پێدراو لەلایەن بەڕێز
مامۆستا إسماعيل محمود رسول دوستي أحمد عارف برواية حفص عن عاصم باب فرمي. قوتابیانی مۆڵەت پێدراو لەلایەن بەڕێز مامۆستا ئیسماعیل تۆفیق محەممەد، عبد الله علي محيدين قراءة ابن عامر الشامي من طريق الشاطبية، زمناكو سعيد فتح الله برواية حفظ عن عاصم، شوفان عبد الحميد عباس برواية حفظ عن عاصم، آرزو عبد الله عزيز برواية حفظ عن عاصم باب فرمي. قوتابیانی مۆڵەت پێدراو لەلایەن بەڕێز مامۆستا عومەر نەجمەدین ڕەحیم، مەریوان ئەنوەر ئەحمد قراءة ابن كثير من طريق الشاطبية، قوتابیانی مۆڵەت پێدراو لەلایەن بەڕێز مامۆستا یەحیا قادر ڕەسوڵ، عبد الله توفيق جلال برواية حفظ عن عاصم، صبرية الرسول حامد برواية حفظ عن عاصم من طريق الشاطبية النشر، نيان سعيد مصطفى برواية شعبة عن عاصم باب فرمون. قوتابیانی مۆڵەت پێدراو لەلایەن بەڕێز مامۆستا عومەر ئەحمەد نظامی، سەلار عەبدوڵڵا حەمە رواية حفظ عن عاصم باب فرمي. قوتابیانی مۆڵەت پێدراو لەلایەن بەڕێز مامۆستا عەبدوڵڵا عەبدوڕەحمان کە خۆی تەشریفی لێرە نییە، بەڵام مامۆستا عومەر ئەحمەد نظامی هەدەکەی هاتێ، مامۆستا عەبدوڵڵا عەبدوڕەحمان لێرە نییە، مامۆستا عومەر أحمد نظامي أدكاني أناياته، مهدي عبد الله محمد داود بقراءة عاصم باب فرمت. قوتابیانی مۆڵەت پێدراو لەلایەن بەڕێز مامۆستا شەهلا ئەحمەد کەریم، ڕووناک ئەحمەد عومەر رواية حفظ عن عاصم، قلاوش حما أمين صالح رواية حفظ عن عاصم، فينك جمال محمود رواية حفظ عن عاصم، ضلنيا عمر محمد رواية حفظ عن عاصم، مروة باقي عبد الله رواية حفظ عن عاصم. قوتابیانی مۆڵەت پێدراو لەلایەن بەڕێز مامۆستا حسين حمد رسول، نوزاد عثمان أحمد رواية حفظ عن عاصم، عبد الرزاق إبراهيم أحمد رواية حفظ عن عاصم، حسن خضر إبراهيم رواية حفظ عن عاصم، حسين حمد سور رسول رواية حفظ عن عاصم، هيرش خضر مامند رواية حفظ عن عاصم. قوتابیانی مۆڵەت پێدراو لەلایەن بەڕێز مامۆستا سامیە منیر ئیلوش، سارا محەممەد ئەحمەد، شەیما محسین قادر، پەیمان محسین قادر،